لە خۆپیشاندانەکانی عراق داوا سەرەکیەکانی خۆپیشاندەران گۆڕدرا بۆ هەمواری دەستوور و بازنەی تۆمەتیش لە دەوری دەستوور کۆکرایەوە لەوەی هۆکاری سەرەکی کێشەکانی عراقا. جگەلەوەش بەشێک لە فراکسیۆن و ئەندامانی پەرلەمانی عراق دەستوری عراق بە سەرچاوە هۆکاری گەندەڵی لە عراق دەزانن. پەرلەمانتارێکی عراقیش دەڵێت کێشە لە دەستوور نییە بەڵکو لە جێبەجێ نەکردنیەتی. بڕگەیەک نابینم دەستوری عراقی ڕێگە بۆ بدا کە کەس گەندەڵی بکایە خۆت ئەو ینی کارە نایاسایی و نەشییا و ناپاکێ بکە کە ئێستا لە عراق ئەنجام مدرێ. بەڵکو هەمیشە کێشە لە ئەوەیە کە دەستور جێبەجێ ناکرێ وکو خۆی. ئەگەر ڕێز لە دەستور بگیرایە هیچ بڕگێک لە دەستورانی ڕێگە بۆ بدا. هەموارکردنەوەی دەستوری عراق بۆتە هەوڵێکی لایەنە سیاسیەکانی عراق بۆ ڕازیکردنی خۆپیشاندەران. ئەم هەوڵەی لایەنەکان بۆ پەنابردنە بەر گۆڕانکاری دەستور وا خوێندنەوەی بۆ دەکرێت لەلایەن شارەزانی دەستوری کە کێشەکان دەموچاوەکانن بۆیە دەیانەوێت بەو هەوڵانە کێشە سەرەکیەکە پەردەپۆش بکەن. ئەم دەستورە لە ڕووی نەزەری وەکو خۆی دەستورێک کە بەڕاستی دەستورێکی پێشکەوت خوازە ئەوەی کە ئەمڕۆ لە عراق دەگووزێ لە ژێر سایی پراکتیکردنی ئەم دەستورە بۆ ماوەی 15 ساڵ هۆکەی دەستورنی بەڵکو هۆکەی حکومرانانی عراقن کە پابەن نەبوون بە بنەماکانی دەستور بۆ ڕێزگرتنی مافەکانی مرۆڤ لە عراقدا بۆیەش یعنی تۆ ئەمڕۆ دەبینی لە عراق سەرتاسەری عراق کێشەکان کەڵەکە بووە بە شێوەیە کە هەرچەندەکە ناتوان چۆنی چارەسەر بکەن. دەستوری عراق کە لە ساڵی 2005 بە هەماهەنگی هەموو لایەنەکانی عراق نووسراوە بە ڕای شارەزایان باشترین دەستورە بۆ عراق لە دوای ڕوخانی پاشایەتی لە عراق، بەڵام جێبەجێنەکردنی تا ئێستا بووە بە گیرێکوێرە و ناکرێتەوە. ئارام بەختیار کوردستان 24 سلێمانی.